کاتتان باش بینەرانی ژن تیڤی بەرنامەی ئەمجارەمان لەگەڵ ژنە میوزیک ژنێکە کە ساڵانێکە بە هونەرەکەی خزمەت بە هونەری کوردی دەکات. ئەو دەیەوێت لە ڕێگای مۆسیقاوە دەنگی ژن و زیندووکردنەوەی هونەری ڕەسەنی کوردی بە گوێی هۆگرانیدا بدات. لەگەڵمان بن، ئەچینە میوانی ماڵەکەیان. دەست خۆش بێ سۆماخان، ئەتوانی باسێکی خۆتمان بۆ بکەی و خۆت ناسێنی بە بینەرەکانمان؟ سۆما سالار، موزیسیان و لەدایک بوو شاری سلێمانیم، ژەنیاری ئامێری تار، دەرچی پەیمانگەی هونەرجانەکانی سلێمانی بەشی میوزیک و ئێستاش خوێندکارم لە کۆلیجی هونەرجانەکان هەر هەم بەشی میوزیک. تۆ ماوەی چەندێکە دەستکرۆ بە مۆسیقا ژەنی لەناو ئامێرەکانە بۆچی تارە هەڵبژاردووە؟ ڕاستی ئەگەر ئەم وەڵامم دووبارە بێت، ڕاستی لە مناڵیەوە ینی خولیای موزیکمە بوو، ئارەزووم بوو یەکێک لە ئامێرەکان فێر بم و زۆربەی ئامێرەکانیش ڕاستی تاخیم کردۆتەوە، پیانۆ و ڤایۆلین و سێتار. بەڵام دوجار ئامێری تارم هەڵبژار، نزیکەی 5 ساڵ بۆ 6 ساڵ ئەبێت ژەنیاری ئامێری تارم. چۆن تارە هەڵبژار لەناو تەواوی میوزیکەکانی ترە؟ هەستم کرد تار زۆر لە من نزیکە و تار ئەو ئامێرەیە کە من ئەمەوێت، ئەو ئامێرەیە کە ئەگرم بەدەستمەوە حەزەکەم بیژەنم، ئەو هەست و سۆز نزیکە لە منەوە، بۆیە ئامێری تارم هەڵبژارد و پێشتریش تەن ئامێرێکی ترم تاخی کردۆتەوە، بۆیە ئامێری تار ئەو ئامێرەیە کە من ئەمەوێت.
هیچ کس لە ناو خێزانەکان تا هەبوو پێشتریان چ پاڵ پشتێک بۆ تۆ وای کردکە حەز لە مۆسیقا بکەیت؟ بەڵێ، ئەمەم زۆر دووبارە کردوەتەوە. زانم زۆر بینەران نەزانن من براکانم هەمووی موزیسیانن، هەر یەکی ئامێریکی ڕۆژهەڵاتی ئەژەنێت، بۆیە ئەوان وایان کردووە کە کاریگەری ئەوان وابووە کە من ئامێریکی ڕۆژهەڵاتی هەڵبژێرم، و بۆی ئەو گروپەش تەواو بێت پێویست بوو من ئامێری تار و خۆشم بە حەزم دێ بوو، یانی بۆیە ئامێری تارم هەڵبژارد. هیچ زانیارێکە هەیە دەربارەی مێژووی تار، ئەنی لە کێوە دروست بووە؟ و ڕاستی مێژووی تار ئەتوانم بڵێم ئازەرەکان پێشتر وەکو تار ئامێریکی وان هەبووە، بەڵام دواتر لە ئێرانەوە چاکسازی ینی بەسەرا کراوە و گۆڕانکاری زۆری بەسەرداهاتووە، بۆیە ئەتوانم بڵێم زیاتر هینی ئێرانە ئەم ئامێرە. و هەتا ئێستاش مێژێکی زۆر زۆر کۆنی نییە، 200 بۆ 300 ساڵێک ئەبێت ئەم ئامێرە دەرکەوتووە. تۆ ژەنیارێکە ئاگادار بیت لە باشوورە زیاتر بچە ئامێرێک مەرغوبە و بەکارهێنەران چۆن نزیکە بنەوە لە تار؟ ڕاستی تۆزێک ئەم ئامێرانە فرامۆش کراوە، زیاتر گەنج و لاوی ئێستا وا ڕاهاتوون یەکسەر ڤایۆلین یان پیانۆ یان گیتار، ئەم ئامێرانە زیاتر حەزیان لێتی. بەڵام ئامێرە ڕۆژهەڵاتیەکانیش چێژێکی زۆر تایبەتی هەیە، بە تایبەت بۆ موزیکی فۆلکلۆری کۆنی کوردی ئەتوانین زیاتر سوود لەم ئامێرانەوە بگرین. لەو کاتێککە پارچەیەک ئەژەنی چه هەستێک دەبێ؟ بۆ نوونە زۆر کەسێک ئەڵێکە کاتێ پارچەیەک ئەژەنم چۆن ئاگام لێن لە چواردەوری خۆم نامێت، تۆ چه هەستێک دەبێ لەو کاتە؟ گومان هەستێکی تایبەتە، ئەو کەسانی کە ژەنیار بن ئەو هەستیان هەیە، ئەو بێگومان ئەو مۆسیقایی کە ئەیژەنیت تەواو ڕۆح و گیان ئەچێتە ناو ئەو مۆسیقایەوە، بۆیە ئەو ئیحساسەت ئەبێت کە ئاگاد لە چواردەورت نەمێنێت بۆ مانایی کە بە تەواوەتی چوویتەتە ناو ئەو مۆزیکە و بە و ڕۆحەشەوە بیژەنیت. ئەو بەرهەمانەی کە هەڵی بژێری بەرهەمی کولتورین یان کلاسیک نوێن چ جۆرە بەرهەمێک بۆ خۆت هەڵەبژێری؟ زیاتر بەرهەمەکان فۆلکلۆرین و کوردین. ڕاستی اینجا کوردی باکوور و باشوور یان ڕۆژهەڵات بێت هەر چوار پارچە بەگشتی، بەڵام ئەکرێتەوە سەرەوەی کە بۆم ئامێرەکەم پارچە مۆزیکە گونجاوە. هەندێک باسی ئەو بەرهەمانەمان بۆ کرد کە هەڵیەبژێری، چۆن بڕیارەیە کە بەرهەمێک هەیە و تۆ حەزکەی بیژەنیتەوە؟ بەڵێ، ڕاستی من فێرخواز و خوێندکاری مامۆستادانە محێدینم و زۆر سوپاسیەکەم کە کاتێک بەرنامەیەک ئەبێت یان ئامادەکارییەک بۆ کۆنسێرتەکەم ڕاوێژ بەوەکەم، و زۆربەی بەرهەمەکان بەدڵی خۆ من، بەڵام ئەو بۆم هەڵەبژێرێت، بۆیە زۆربەی پارچەکانیش زۆر سوورە لەسەرەوەی کابێ کوردی بێ، و ئەو زیاتر یارمەتی دەرمە لە هەڵبژاردنی بەرهەمەکان. تا ئێستا کۆنسێرتی تایبەت بە خۆتت کردووە یان لە هیچ کۆنسێرتێکا بەشداریت هەبووە؟ لە پێشەکی لە کۆنسێرتی ئەنان کەریم توانیمان لە گروپی مۆزیکی مەحوی لەگەڵ ئەوان بەشداری و کۆنسێرتە بکەم بە شانازیەوە. وەکو کۆنسێرتی تایبەت بەخۆم بەڵێ، بەڵام سروشتی برامم لەگەڵا بووە، وەکو دوێت توانیمانە ئەو کۆنسێرتە بەنجام بگەێنی. ئەو چالاکیانەی بەشداری وتیا کردووە بەدەر لە کۆنسێرتێک دانیشتنێکی گشتی هەبێ یان شتێکی وا هەبێ؟ ئەگەر باسی ئەو چالاکیانەمان بۆ بکەی کە تۆ بەشداری هەبووەتیا. وەکو دانیشتن عادەتەن لە ماڵەوە کە خزمان کۆ بنەوە یەکسەر ئامێرەکەم دەرەکەم داوایەکەن مۆسیقایان بۆ بژانم، ئەمە جیایە لە ناو ئەوەی کە بەڵام چەند لە چەند ئیڤێنتێک تایبەت بە ژن مەگەزین بەشداریم کردووە، لەگەڵ گۆرانی بێژێک بێت یان بەتەنیا وەکو سۆڵست بەشداریم کردووە. بڵێ، ئەتوانی هەندێک باسی هیچ بەرهەمێکی تایبەت بە خۆتت هەیە؟ بەرهەمی تایبەت بە خۆم ئێشتا نەخێر، تەنها بەرهەمە فۆلکلۆری کۆنەکانە ژەنمەوە و لە سۆشیاڵ میدیای خۆم بڵاویەکەمەوە بۆ شێوەیە، یان ئەو تا کۆنسێرتێک بێت یان بەرنامەیەکی تایبەت بێت، بەڵام وەکو ئەوی بەرهەمێک تایبەت بە خۆم بێت نەخێر، بەڵام لە هەوڵام کاری بۆکەم و لە پرۆژەمایە.
زۆر چاکە سەرکەوتووبی. ئەتوانی تا ئێستا لە ئەنجامی ئەو کارانی کە کردووتە خەڵات بەدەست هێناوە هیچ خەڵاتی کتابەتی بۆ خۆت؟ بەڵێ، خەڵات لە شاری سنە بوو، کۆنسێرتێک بوو، کۆنسێرتی هونەرمەندان کەریم کە لە ڕۆژهەڵات ئەو کۆنسێرتەمان ساز کرد. خەڵاتێک مان وەرگرت ئەم هۆنراوە زۆر جوانەیە، یەکێکە لەو خەڵاتانەی کە پێشکەش بە ئەندامانی گروپی موزیکی مەحوی کرا لە شاری سنە، لە کۆنسێرتی شاری سلێمانی وەرمانگرت. بە خۆشحاڵیەوە هونەرمەندی گەورە خالی سەرکار لێ ئامادە بوو، من نەمزانی بوو ئەو ئامادە بێ، و بە خۆشحاڵیەوە ئەو ئەو سپاس و پێزانینەی بەخشی بە من. و دکتۆر عەبدوڵڵاش سەرۆک بەشی موزیک، ئەو سپاس و پێزانینەکەی بەخشی بە سروشت هیبرا. و یەکێکە لە دیارە زۆر جوانەکان ئەمە پۆستەری کۆنسێرتەکەیە، هەر هەڵم گرتووە وەکو ئەرشیف. و ئەمەش سوپاس و پێزانینە هی بەرەوبەراتی لاوانی سلێمانی. بەڵێ، خەڵاتی تریش وەرگرتووە؟ هەر بەڵێ، ئەمە یەکێکە لە ئەو خەڵاتانەی کە زۆر بەنرخەلا. دواتر لە شاری سنە لێرە تاریخەکەی نووسیوە، 27/2016 شاری سنە کۆنسێرتی هونەرمەندی گەورە عەدنان کەریم، و ئەمەش یەکێکە لە هۆنراوە زۆر جوانەکان، هینی هونەرمەندێکی شاری سنەیە. ئەمەمان هەر ئەندامێکی گروپی موزیکی ماحوی ئەم خەڵاتی وەرگرتووە، ئەمیش خەڵاتێکی زۆر بەنرخە بۆ من. ئەوە هەم گۆرانیەکەی شەهێن تاڵەبانیە پێم وابێ شارەکەم سنە؟ وە بزانم ئەوەیە ڕاستی. لەگەڵ ئەم دیارە ئەم دوو کتێبەشمان وەرگرت، هەر 23 ئەمە لە شاری مەریوان بوو کە وەرمان گرتووە. بێگومان ئەم شتانم لەسەری نووسیەوە بۆی وەکو یادەوەریەک بۆ خۆم. ئەمەش کتێبێکی ترە، ئەمەشیان هەر بە هەمان شێوە. هیچ حەزب بە ئەدەبیات هەیە زۆر لێ بکۆڵیتەوە بچیتە ناو ئەدەبیات؟ ڕاستی وەکو هەنراوەکان و دیوان حەزم دەیەتی زیاتر، بەڵام وەکو ئەدەبیات ڕاستە هۆنراوەشە چێتە بابی ئەدەبیاتەوە، بەڵام ئەدەبیات زۆر بە قۆڵی نا تەنها هۆنراوەکان. ئەم کتێبەش هەر لەگەڵ ئەوە، ئەمە هی دکتۆر بەرزانە بنچینەی مقام موزیکی کوردیدا، ئەم کتێبەش هەر لەگەڵ سوپاس و پێزانینەکەیە بۆ وەرمان گرت. هیچ حەز ناکەی خۆش و گۆرانی بڵێ لەگەڵ ئەوەی؟ دەنگم خۆش نییە ئەو بەهرێشم تیانە، ڕاستی بۆیە ئەگینە دەنگم خۆش بە ئەو بەهرێم تیا بۆیە بێگومان، بەڵام دەنگم خۆش نییە، بەڵام دەنگم باشە بۆ مانایی کە زۆر ڕاهێنانەکەم، و لە کۆرسیشە لە کۆنسێرتەکان بەشداریم کردووە. کەواتە خۆتش باس لەوە کرد بەدەر لە باشووری کوردستان چیت پارچەکانی تریش، ئەگەر دەرفەت بۆ بگونجە حەزەکەی لە بچیتەکان پارچەی کوردستان؟ ڕاستی حەزم لە حەزەکەم بچم بۆ باکووری کوردستان، ڕۆژهەڵاتم بینی بۆ باکووری کوردستان، بۆ شاری دیارەکەر. ئیشەڵا لەوێش ئەتبینی ناوانێ. ئەتوانی پارچە موزیکێکمان پێشکەش بکەی؟ بەسەرچە.
بو ارجنك لكومالگاي ايميا استاني هي او پاپشتيش هي بو سما استانگانه چيا او پاپشتيانه چيا كا وايلي كروا ما وچن سالك هر برداون ببل موزيك جاني بله بگومان هر افرته گو کو خودت ريكريو استانگي ته بردمي او پاپشتيش بهماشه من خزانه كم زور پاپشتي مكات او وتایب د کوباکم براکانی شمل بریوانش لو مجالی موزیسیانی کاریان کردو کارکن اسنګه کان راسی توانم بلم هیچ کاریکی کپټیټ پیکیت با اسانی نات بدستو بو او کارانی که همیشه پیشکش کی کوملک لپشت ام کارانو کوملک یرو گرفت تروبرو تبتا بلام ابيت عذاب بيت روبروي همو او اصلا يعني بيتو بوي بتواني بردوام بيت لا كاتي ميوزيك جنينا ولا نكاتي او چالاك يعني كبرداري تي اكروش تي خوش و ناخوش رويا اذا هيش تي كبيره هم خوش و ناخوش و بو ناخوش لا روش الله تي كردستان لا شاري كرماشان بو يشر كونسرت كان يعني نان كريم بو او كاتي كروش تي پیش او دوی ساوند چک کردن چون جلوش داگرین و کاتی کنسرت بود نیو ساعتی ما بود بو خومن آماده بکن لسه قادر مکان کوتم یعنی نیو ساعتیشی ما بود بس باش بودم و چاوشتم نروشا بود خوالم توزگ روشا و سر بود حتی کاتی کنسرت اوش باش بود بلام همیان زور خمیان بود بطیبت خزانه که ما مساعد نکریم و ادنان کریمش بطیبت هم خوش بو هم ناخوش بو خوشی که وام بو زور خمیمنیم بو اوش ناخوش بو که براستی کوتم پیش کنسرت و بکری زور زور ناخوشم شتی که خوشیش او بو کنسرتی هر منو سروش بو دویت بو لازم کوی سلیمانی اوی زور جگه خوشحالی بو که نمان ازانی سپاس و پیزانی نیان بو ایمه کرت بو که هاتن نصر مسرح و سپاس بزنی نکن به ما بخشی یکی کلو ما مستقبره کن ما مستخالی سرکار بمنی بخشی زور جگی خوشحالی بو او جگی شانازی شا اوش یاداری که خوش کلو کنسرت یا رویا بو ایشالا همیشه سرکو تو بی تو خلاده کنی شو بره بره زور بو میزیک چه هنر بگشتی چون اتوانه دنگ و رنگ و پیامی او کسی که جنیاره ببخشی با جوگره کنی راستی او کسی که او کار کات ابد بیلو بکات و ام کاری که کات چی ابخشید با اوی که بینه اوی که بیسته بگو من اکی تو سر او کسی خوی من ام پرچا موزیکی که ایجنم تا چن اوی برام برم آرام مکات و یا تا چن او کسی که گوی لیگره دل خوشه به با پرچا موزیکه بایا بپی کسیاتی کن و بپی جوری هنرکه اگارید بون مونا گرانی به شکل رگی تکستی گرانی که اتوانید اوی که اوید بیگینید با یوگر و موزیسیانیش به هماشه و لرگی او پرچه آوازو تونانه و اتوانید او اوی که اوید بیگینه با یوگرو بیزر با چی گنجی اصا زیادر رولا هنری نویه کن و کمتر فولکلور یام برهم کلاسیکی کن حالی زینو کردن وی آوانه آن نیا و راستی او اکیت و سر او کسی که خوی حالی ابجرت راسته است زور بینگن چکان من ستایلی مدرن و پوپ و کاره اینن و کمتر فولکلوره کن لوانه آن هکاری آن هبید که خالکی اما زیادتر گیو لوانه بگرید وکل فولکلوری بلام بشه که زور باشیش من هی که گل فولکلوری اگره بایا اتوانو بلام وکو یکا بلام گنجکان من زیادتر امانی که یو اگرن زیادتر گل پاپو ستایلی مدرن اگرن هکاری اوانیش او کارانا کن پیدوه هنری کردی او ندوله منه
بتوانێ بەردەوامی بەزینەی بمێنێتەوانێ یان ئێمە چی بکەین بۆ ئەوەی هونەری کوردی ئەگەر بەرەو لە ناوچوون بچێ یان بەرەو شاردنەوە بچێ ئێمە چۆن ئەتوانین وا بکەین بەرەو زینووی بکەینەوانە بێگومان هونەری کوردی زۆر زۆر کاری زۆر جوانی هەیە ئەتوانین بەوانە تازی بکەینەوە یان بتوانین ئەو کارانە ئەیکەین فۆلکلۆری بمێنێتەوە وەکو فۆلکلۆری کوردی بۆیە چۆن ئەم کارانە بکەین ڕاستی ئەبێ لە لای کەسێکی شارەزا پرسوڕیان پێ بکەین و بتوانن ئەو کەسانی کە هونەر ئەکەن بەڕاستی هونەرمەندی ڕاستەقینەن و ئانەوێت لەو مەجالەیە بمێننەوە ئەبێت کارێکی وا بکەن نەک تەنها گۆرانیەک ڕیکۆرد بکەن و بڵاوی بکەنەوە زوو بڵاو بێتەوە و خەڵک گوێ لە بن نا ئەبێ لە ڕووی مۆزیک لە ڕووی تێکس لە ڕووی ئاوازی گۆرانیەکەوە زۆر باش بێت و کەسی شارەزا پرسوڕاش بە کەسی شارەزا بکەن ئەو کاتە ئەتوانم بڵێم ئەو گۆرانیە کە بەو شێوەیە بکرێت بمێنێتەوە زیاتر لە ناو خەڵکە و تا چەندیش بە ئەو بەرهەمەوە هیلاک بیت دوایی بەرهەمەکەی ئەبینیت کە گوێگر چۆنە بەلایەوە تۆ وەکو ژنێک لە ناو هونەرایت و میزیک ژنێکی تا چەند ئەتوانی دەنگی خۆت یان دەنگی ژنان بێ بە گوێی گوێگرە بەڵێ بێگومان ژنانیش وەکو هەر پیاوێک ئەتوانن ئەو بەرهەمەی کە هەیانە پێشکەشی بکەن بە خۆشحاڵی و ئێستاش ئافرەتمان زۆر بووە لە بواری مۆزیسیانیە ئەو کاتی کە من دەستم پێکرد زۆر کەم بوون بە پەنجەی دەست ئەژمێران کە من لە سەرەتای دەست پێکردنەوە بۆ ئامێریتار بەڵام بە خۆشحاڵی و ئێستا خانمی زۆر جوان دەرکەوتون بە ئامێرەکانیانەوە ئیژەنن ئەتوانم بڵێم ئەبێتە ئەگەر هەموویان یعنی کۆمەڵێک ئافرەتی زۆر باش دەربکەون ئەتوانین ببین بە بڵنگوێک بۆی دەنگی خۆمان بکێنین لە ڕێی ئامێری مۆزیسیانەکانمانەوە یعنی وەکو مۆزیسیانێک لە ڕێی ئامێرەکانمانەوە ئەو ئاوازانە بچرپێنن بە گوێ بیسەرە کە ئافرەتیش ئەتوانێت مۆزیک بژانێت ئافرەتیش ئەتوانێت هونەر بکە بە مانای هونەر ماوەی چەند ساڵ لە دەست بە ژەنین کردووە هیچ پەیامێکی تایبەتی خۆتە هەیە بتەوێت لە ڕێی ئامێرەکەتەوانێ بیبەخشیتەوە ڕاستی لەو کاتێک کە دەستم پێ کردووە حەزم کردووە ئەو کارانە بکەم کە ئافرەتی تر ڕێگر هەبووە لە بەر جەمیاو نەیانتوانیەوە بیکەن بۆیە ئەتوانم بڵێم حەزەکەم ئەو ڕێگەیە بکرێتەوە و ئەو ڕێگەی بکەمەوە کە ئافرەتی مۆزیسیانمان زۆر بێت بۆی ئێمەش بتوانین خۆمان بسەلمێنین ڕاستە من لە گروپی مۆزیکی مەحوی تەنیا خۆم بووم لەگەڵ ئەو گەنجە جوانانە ئەو لەگەڵ براکەم ئەتوانیمە مۆزیک بژانم بەڵام بتوانین چەند ئافرەتێکی تریش لە گروپەکانی تریشە بێنینە ناو هونەری کوردیەوە پەیامی تۆ چیە بۆ هاوپیشەکانت چۆن وایان لێکەی سەرای ئاسەنگیەکان دەستبەرداری ئیشەکەیان نەبن و بەردەوام بن یان ئەو خانمانی کە حەزەکەن دەست بکەن بەوە بەڵام چۆن بڵێ ترسێکیان هەیە یان ڕێگریەکیان یان بەربەستێکیان بە خۆیان داناوە ڕاستی من پێیان ئەڵێم هیچ ئاستەنگیەک ڕێگر نەبێت لە بەرامبەرتان ئێوە کە هونەرتان هەڵبژارت ئەبێ کەسێکی زۆر ئازابن بتوانن بەرەنگاری هەموو قسەی ناخۆش بەرامبەری ڕەخنە بەرامبەری هەموو ئەو ئاستەنگیانە ببنەوە و کارێکتان هەڵبژاردەوە بەڕاستی سەختە بەتایبەت لە کوردستان و هونەری کوردیش بەتایبەتی بۆیە هیچ شتێک ڕاتان نەگرێت و بەردەوام بن شتێک حەز بکەی بە بینەرانتی بڵێ حەز بکەی لە ناخی خۆتایە و لە بۆن لە ڕێگەی شاشەکەی ئێمەوانێ بگەیەنی بە بینەران ئەتوانم بڵێم تموحی سۆما زۆر لەوە زیاترە بەم ئاستە دەربکەوێ و لە بەرنامە مایە پارچە مۆزیک یەک تایبەت بە خۆم تۆ مار بکەم و کلیپی بۆ بکەم دواتر و پرۆژەی تریش وەکو کۆنسێرت لەبەردەست مایە ئەویش بەم زوانە ئیشەڵا پرۆگرامەکانی ڕێکەخەم ئەتوانم بە بینەرەکانی خۆم بڵێم پرۆژەی زۆر هەیە سۆما ئەگەر تەمەن ڕێگە بات بێگومان هەموو پرۆژەکان هەموو ئەو بەرهەمانە ئەبیستن و ئەیبینن کە من بەتەمە کەواتە بینەرەکانی خۆ لە چاوەڕوانیە هێڵیتەوانێ و
حەزناکەم لە چاوەڕوانیا بیان هێڵمەوە، بەڵام عادەتەن بەرنامەیەک کە بتەوێت بیکەیت و زۆر باش بێت کاتی پێویستە، و من هەوڵەیەم بە زووترین کات بیبینن و ئەوانش تۆزێک لەسەر من بستن لەبەرەوەی کارەکان هێواش هێواش ئەڕوات. ڕاستانە چاوەڕوانی هەیە زۆر خۆشە، بەرنە من خۆم لە ئێستەوە چاوەڕێی بەرهەمەکەی تۆ دەکەم. ئەگەر بتەوێت شتێک لە کۆتایی پێشکەشمانی بکەیت؟ زۆر سوپاس بۆ ژین تیڤی، ئەو سوپاس بۆ ئەم بەرنامەی ئێوە و ئەم خانمە جوانانەی کە لە پشت کامێرەوەن. ڕاستی زۆر دڵخۆش بووم کە هەموویان خانم بوون و ئێمەش ئەتوانین ئەگەر لە بواری هونەر و بواری کامێرامانی و بواری تیڤیا بتوانین هەمووی ئافرەت بێت، بەڕاستی جێگەی شانازین ئێوەش. زۆر سوپاس بۆ ئێوە، زۆر سوپاس بۆ مامۆستا دانا محێدین، زۆر سوپاس بۆ خێزانەکەم کە هەمیشە پاڵپشتی منەکەن. من هیچم نەماوە، زۆر سوپاس. دەستخۆش بێت، زۆر سوپاس. بەرنامەی ئەمجارەمان لەگەڵ سۆما سالار بە کۆتا هێنین بە پارچە میوزیکێک. تا بەرنامەیەکی تر، هەر شاد و کامەران.